پاشەوەی ئێوارەی ڕۆژی شەشیەم مانگە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان و جێگرەکەی لەگەڵ وەزیری پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان کۆبوونەوە و باشتر وەزارەتی پەروەردە بەیاننامەیەکی ڕاگەیاند مامۆستانی ناڕازی لە دەڤەری گەرمیان دەڵێن بەیاننامەکەی وەزارەتی پەروەردە هیچ خاڵێکی نوێ تێدا نیە بۆیە درێژە بە بای کۆ دەدەین هاوکات بەڕێوەبەری پەروەردەی کەلاریش ئاماژە بەوە دەکا کە ئەگەر حکوومەتی هەرێمی کوردستان لەوادەی خۆیدا کاری بە سیستەمی پاشەکەوتی موچە بکردایە ئەوە ڕەنگە مامۆستایان بیان توانایە درێژە بەدەوام بدەن ئەو بەیاننامەی وەزارەت پەروەردە هەر بینی ماهو ئینەکەی ساڵی پێشوو بوو حساب بکات چونکە هیچی تیا نەبوو تەنها ئەو بۆ ئایا ئێمە ئەتوانی ئەگەر داهات زیاد بوو ئێمە توانین چاک بکەین بەڵام ئەمە خۆڵبەک چاوکردن بە مامۆسایان ئەڵێت تو گەڕێرە بۆ دەوام هەرچ کاتێک داهات زیادی کرد بەڵام ئەمە داوا لە مامۆسایانەکەم لە کەسوکاری قوتابیان بە تایبەتی کەسوکاری قوتابیانی خۆشەویست ئێوە بێن هیاوکاری مامۆسایان کە بێنە سەر شەقامەکان ئەوەتانی حکوومەتی هەرێم دوای ساڵێک کە لە مانگردن خۆپیشاندان هیچمان بێنێک ئەوە حالیان چل ڕۆژە ئێمە لە بای کۆتاین بەڵام ئێوە نەهاتن پشتگیری مامۆسایان کەن داواتان یەکەم بێنە سەر شەقامەکان با ئەوەی مافی مناڵەکان خۆم یەکێکم لەو کەسانی کە مافی مناڵەکەمە فەوتی ئێوەش بێنە سەر جا بۆیە داواتان یەکەم مامۆسایان خۆشەویست هەموو کەسوکاری قوتابیانی خۆشەویست بەردەوام بێنە سەر جاداکان بەردەوام بلبای کۆت بە بۆچوونی ئێمە ئێستا ڕەنگە ئەو بۆ داواکارانی مامۆسایان بەلای حکوومەتی هەرێمی کوردستانەوە لەم خێرانە داراییە تعجیزی بێ بەڵام ئەکرێت ئەو براری کە خۆیان دەریان کردو بڕیاری 64 کە موچە بە سیستمی پاشەکەوت 30 ڕۆژارێک بدرێ سەرباری ئەوشی کە لە خاڵەکان ئاماژە بەوە دەکا کە لەگەڵ بەرزبوونەوەی نرخی نەوت تا پێداچوونەوە بە سیستمی پاشەکەوت بکرێ من دڵنیام مامۆستایان قەناعەتیان هەیە ئەم ڕۆلم قۆناغەیە ئەگەر کو 30 ڕۆژارێک موچەکانیان پێ بدرێ بۆی بتوانن داواکاری ماڵ و منداڵ و خێزانەکانی جێبەجێ بکەن ئەوە دڵنیام دەرگای قوتابخانەکان نەکرێتەوە مامۆستایانی پیشەی لە دەڤەری گەرمیان و هەرێمی کوردستان لەگەڵ داخوازی مامۆستایاندان و جەخت لەسەرەوە دەکەنەوە کە تاوکو کاتەی حکوومەت چاوێک بە سیستەمی پاشەکەوتی موچە دادەخشێنتەوە و تاو کاتەی کە موچە لە وادەی خۆی دادەدا پێویستە مامۆستایان بەردەوام بن لەسەر ناڕەزایی و بایکۆتکردنی دەوام ئێمە وەک مامۆستایانی پیشەی کوردستان لەگەڵ کۆی داخوازیە ڕەواکانی مامۆستایانین و بەیاننامەکەی وەزارەتی پەروەردەش کە هەمومان بینیمان بە زمانی ئەگەر قسەی تیا کراوە کە هیچ هیوایە گیتیان نیە مامۆستایان بچنەوە هۆڵەکانی خوێندن بەپێی ئامارێکی ڕێکخراوی یونسکۆ لە سنووری پارێزگای سلێمانی و ئیداریی ڕاپەڕین و پارێزگای هەڵەبجە و ئیداریی گرمیان نزیکەی 600,000 قوتابی لە ماڵەوەن و هۆڵەکانی خوێندنیان بەجێشتووە ئەوەشی بێباک بێ وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستانە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان